هورمزگان ڕمان ئاتران کژان وێشان شاردەوە گەورەی گەورەکان زۆرکاری ئەرەب کردن بە خاپور گناهی پاڵە هەتا شارە زور ئەم شیعرە ئی سەرزەمانی زەردەشتەکانە کە وەختی هاتن لە ئەنفالی یەکە ئەنفالی ئەو سنوورەیان کرد ئەم ئێوارەیە هەڵەبجە لە خارج دراوە وەیلا و سینە زەنیە لەبەردەم مەرجعیەتی ڕۆحی پاکی مەولەوی و گۆران و ئەحمە موختار و حەزرەتی مەحویە خۆ تاسعا و عاشورانیە بۆ عەلی و حەسەن و حسێن شین نییە شینی فاتیمە نییە شینی تۆیە شینی منە بۆ عومەری خاوەرە بۆ عوسمانە باوکی بەکرە نەک ئەبولبەکر شینی کۆرپەی بێدایکە دایکی بێ کۆرپەیە پورە مەنیج و پورە خانمە هاوارە ئەی خوددا ئەم ئێوارەیە شارەکەم خنکا چرای سەوزی مەلەکلمەوتی بۆ هەڵکرا شار شین و گریانە ژیان و ئارەزوواوا دەسووتێن بەهار و نەورۆزە خنکێن ئومێد و هیوا لە لێواری مەرگدان ئەهلی مزگەوت و تەکیە و خانەقا و ئەهلی مەی و خۆشی سەفا لە ڕەشبەڵەکی مەرگدان ئەی خوددا کۆڵان بە کۆڵان شکۆ و سربەز بە کۆڵانی شاردا بەدەم بڵنگۆوە هاوارەکەن سەرکەوتماوە نەخنکاوە لە کام پەرتووکی پیرۆزی ئاسماندان و سراوە تەڕ و وشکەی بەیەکەوە حەشر کراوە ئازار درای هەڵەبجە لە ئازارە تۆ لە ئازار ئازاتری 5,000 پەپولەی بانگی ئازادی دەڵفڕی گەر خەردەل بەفر بوایە هەڵەبجە شاخی قەندیل دەبوو گەر فڕۆکە کولە بوایە شارە زور بێدەقڵ دەبوو گەر مرۆڤ کوێر ببوایە بە فرمێسک و گریان هەڵەبجە پیر و لاوی دەستیەدایە و گۆچان قیژەی ژن و منداڵ ببوایە بە تەم و زریان بەری خۆری سروشتیە گیرا هەتا حەوچینی ئاسمان گەرد و کەڵ و بار و لەجێی خۆی بوایە بند هەڵەبجە و هەورامان دەبوویە کێوی دەماوەند بەڵێ ئاسمان سوتا زەوی برژا بە شەرارە پایزە نەورۆز نێرگ زە زەردی ئەم بەهارە کانیە قوڵکەت تەنور ئاسا گڕی هەڵسان بوویە مەعشوق بۆ عەشقی خۆی کانیشقان هەڵەبجەکەم ئێمڕۆ بەدڵ یادت دەکەم هۆ کۆسە گەورەی 5 ڕۆژی پێش نەورۆزەکەم هەڵەبجەکەم سوێن بە یەزدان بە ڕۆحی شەهیدان سوێن بە شارە زور سەرکەشی هەورامان پارێزگابوون بۆ تۆکەمە تۆ پایتەختی شەهیدانی هێما و ڕەمز و ئاشتیەر چوار پارچەی کوردستانی تۆ ئەفسانەی تاجی سەری سەروەرانی هاوزامەکەی بەرزان و بادینان و گەرمیانی تۆ پیرۆزی تۆ سنبولی لەم جیهانە بستە خاکە دێسک و گەردی شەهیدانە پێویستە کورد لەسەر خاکت بە تەوقی سەرڕێک بکە نەوە قاچی ئازاری برژانگی شەهیدێک بدا سوپاس